دانەکان یاخۆد کاتێک کە ئەوترێت بۆ نمونە نابێت ئەم شێوازە بۆ ددان بەکاربهێنرێت یاخود زۆرترین با بڵێین ئەو خاڵانەی کە گرنگە و نابێت دووبارە بێتەوە چییە؟ خۆی هەڵەکان زۆرن، بەڵام گرنگترینیان ئەوانەی کە زۆر دووبارە ئەبێتەوە، هەندێکیان لەلایەن نەخۆش خۆیەوەتی، هەندێکیان لە کاتی چارەسەرکردنە. بۆ نمونە ئەوانەی کە لەلایەن نەخۆش خۆی، یعنی ئەوە لە مێشکی نەخۆشە ئەگەر بێت و چۆنێتی دانیشتنی بە هەڵە دانی بشوات. یەکێکی تر لەوانە ئایا ئەگەر من بە هەڵە دانی بشوام مەبەست لە چییە؟ یعنی شێوازی شتنەکەی تۆ لێرە سێ بەشە گرێت و ئایا ئێمە چ جۆرە مەعجونی دان بەکاربێنین، چ هەویرێکی دان بۆ دانی تۆ گونجاوە؟ دومینیان بە چ فڵچەیەکی دان دانمان شوێن نەرم بێت، زبر بێت، مامناوەند بێ، بەکامیان ئەوە لایەن پزیشکەوە دانرێ. لە هەمویان گرنگتر بە چ شێوازە بیشوین. یعنی زۆربەی جار لەوانەیە شتنی دانەکە ئەگەر بە شێوازێکی ناتەندروست بێ زەرەری زیاتر بێت لە قازانج. بۆ نمونە ئەگەر بە شێوازێکی لەسەرەوە بە خوارەوە نەشۆرێت، بەم شێوازە بشۆرێت، یاخود زۆر بە توونی بشۆرێت. ئەگەر بەو شێوازە بشۆرێت زیانەکەی چییە؟ بێگومان یەکەم بە تەواوەتی پاکی ناکاتەوە، لەگەڵ ئاراستەی پێکهاتەی دانەکان نییە، بە هەمان شێوەش لە دانەکەش دەبات. بۆ نمونە تۆ فڵچەیەکی زبر هەیە، بە زەبرێک بە هێزێکی بەهێزەی شۆی، ڕۆژێک دوو ڕۆژ ساڵێ پوکەکە و دائەبەزێ. بەڵام دکتۆر سێ جۆری فڵچە هەیە کە زبرە یان soft ە یان بەپێی پوکەکە. ئەو کەسێک کە هەڵیبژێرێ ئەبێت چۆن هەڵیبژێرێ؟ ئەوە لەلایەن پزیشکەوە، بەڵێ بێگومان لەلایەن پزیشکەوە بۆ هەڵبژێرێت، لەبەرئەوەی بزانین پوکەکەی تۆ تا چەند بەهێزە، تا چەند تەندروستە، تا چەند دابەزیوە، بەپێی ئەوە بۆت دابنێن. چونکە زۆر جار وەکو باسمان کرد بە فڵچەیەکی بە زبر و بەهێز بشۆرێ ئەبێتە هۆی دابەزینی پوکەکە، ئەمەش هۆکارە بۆی دانەکەی حەساس بێ بە ساردی و بە گەرمی، شێوازێکی ناشیرنی پێ ببەخشێ و لە کۆتاییا دانەکەی بلەقێ. ئەمە یەکێک لەوانە بوو. یەکێکی تر لە هەڵەکان ئەوەیە زۆر جار نەخۆش ئەوە لە لای مێشکی لە مێشکی دروست بووە کە من دانەکانم ساڵانە پاک نەکەمەوە چونکە لە دانەکەم ئەڕوات یان دانەکەم زەرەرمەند دەبێت. نەخێر بە هیچ شێوە بجۆرە شتی وا نییە. پێویستە تۆ بەلایەنی کەمەوە 6 مانگ جارێک سەردانی پزیشکی دان بکەی لە هەر شوێنێک بێت بۆی ئاگاداری دانەکانت بی چ کێشەیەک و نا خەلەلێکی تیا چاکی کەی و ساڵی جارێک پاکی کەیتەوە. چونکە ئەم مەسەلەی پاکردنەوە یەکەم زەرەر بەخش نییە، دووەمینیان زەرورە تۆ ئەو شتانەی لە ئەو خوێ و کانزا و خواردنانەی خۆی بەشێکی زۆری بە دانەکانەوە ئەوە ئەنیشێت، تۆ ساڵانە پێویستە پاکی کەیتەوە. یعنی چەندین هەڵەی تر هەیە، ئەمانە زۆرترین هەڵەن کە لەلایەن نەخۆشەوە کرێت. یەکێکی تر لەوانە کە نەخۆشدانی بۆ نمونە دانێکی ئەکێشێ، ئەمە هەر لە کۆنەوە وا کەوتو با باس کراوە، وا لە مێشکی خەڵکا دروست کراوە کە پێویستە شتێکی گەرم خەیتە سەری یان شتێکی گەرم بخۆیت یان ئاو خوێ بکەی. ئەمانە بە پێچەوانە هەمووی هەڵەی باون کە ئەکرێت و زەرەرمەندن بۆ نەخۆشەکە، بە پێچەوانەوە نەمیشانە. ئەو هەویرەی بۆ دام بەکارێنرێ، یعنی زۆربەی خەڵکی مثلا ئەسڵەن هەر دکتۆریش نابینن و دەچێت لە دوکانێکی زۆر ئاسایی لە مارکێتێک دەیکڕێت، بەڵام پێم وایە ژمارەیەکی لەسەر نووسراوە 1640 ئەو ژمارەیە باش بیرم نەماوە. ینی ئەگەر بۆ بینەرانی ڕوون بکەیتەوە تا چەند گرنگە، ینی ئەو ژمارەیە چەند بێت بۆ ئەوەی بزانرێتن ئەمە هەویرێکی تەندروستە بۆ بەکارهێنانی دانەکانی. بەڵێ بەنسبەت هەویری دانەوە یە پێشەکی باشتر وایە لەلایەن پزیشکەوە بۆت بنووسرێت، چونکە بۆ تۆ ئێستا وەکو جاران نییە، خۆشبەختانە هەموو جۆرە هەویرێکی دان دەست دەکەوێت. باشتر وایە تۆ بزانی ئایا پێویست خۆی هەویری دانەکە ئەوەی کە تیایەتی بڵێن لە کلۆر و فلۆر و پێداویستیەکان لە زۆربەیانە هەیە، بەڵام جیا کراونەتەوە. بۆ نمونە تۆ دان بۆنی دەمت ناخۆشە، ئەو هەویرە بەکاربێنە کە بۆ تایبەتە بە بۆنی دەم، حەزەکەی دانەکانی سپیتر بێتەوە، ئەو هەویرە بەکاربێنە کە تایبەتە بە سپیکردنەوەی دان و زەرەری نییە و چۆن بەکارێت. بۆ نمونە تۆ دانت بە وراسی بە بۆماوەیی زەعیفە، ئەو هەویرە بەکاربێنە کە بۆ مینای دان بەهێزەکات. دانت حەساسە ئەوە بەکاربێنە بۆ حەساسی دان دروست بێت، چاکێکات و تەبقەیە دروستەکە بەسەریا. بە هەمان شێوەش ئەم ڕقەمەی تۆ باس کرد چەند جۆرێکمانەیە، ئەمە زیاتر بۆ جیاکردنەوەی هەویری دانە یان ڕەنگێکی لەسەر هەنێ جار لە کۆتایی هەویرەکەیە، لە کۆتایی هەویرەکە ڕەنگێکی تایبەتی لەسەرە بۆ ئەوەی پێت بڵێ ئایا ئەم هەویرە گژوگیا ئەعشابە موادی کیمیایی تیانە. بۆ نمونە بەعسە کەسمان هەیە زۆر کەمن جۆرێک لە هەستەوەری حساسیەتیان هەیە بە هەویری دان، بڵین بە کلۆر یان بە فلۆر هەیەی، لەبەرەوە پێی بشواڵێ هەموو ناودەمم تێک ئەچێ، سووریەک پەڵەی سوور سوور دروستەکە، ئەمە مانای وایە حساسیەتی پێ، ئەگەرچی ئەمە ڕێژێکی زۆر کەمە، بەڵام تۆ کە ئەوەشە بێ بەدیلی هەیە، وەکو جەنابت ئاماژەت پێ کرد، تۆ توانی ئەو جۆرە هەویرە بەکاربێنی کە گژوگیا و عەشاب و هەمان. پێداویستیەکانی هەویری دانی تیایە بێ ئەوەی هیچ کێشەیەکت بۆ دروست کا یان نەتوانی. باشە دکتۆر باست لە شۆردنی دان کرد یانی پاککردنەوەی دان کرد یانی جگە لە پاککردنەوەی دان مەسەلەن ئەگەر بێت و دانێک ڕەش ببێتن بەڵێ. دەتوانرێت یانی لە خراپ بوون ڕزگار بکرێتن؟ ئەگەر ئەوە ئەکەوێتە سەر جۆری ڕەشبوونەکەی ئایا ئەم ڕەشبوونە تەنها ڕەنگە؟ ئەگەر تەنها ڕەنگە بە پاکردنەوە چاک ئەکرێت بە بۆنەی چا و قاوە و ئەو خواردنانەی کە ڕۆژانە ئەیخۆین، بەڵام ئەگەر بێت و ئەمە کلۆری بێ ئەمە بە هیچ جۆرێک بە پاکردنەوە یاخود بە شتنی دان، ئێمە زۆر جار نەخۆش دەڵێ من دانەکانم لە ڕۆژێکا زیاتر لە دوو جاریش ئەشۆم لەبەرئەوە پێویست ناکا پاکی کەمەوە، ئەمە ئەمە شتێکی ڕاست نییە. تۆ ئەبێ مادەم کە دانە گەشتە مەرحەلەی کلۆر بوون و پزیشکی دان پێی وتی دانەکەت کلۆرە ئەبێ چارەسەری کەی چونکە ئەمە بەکتریای تیایە و ترشەڵۆکە و تازە بەرەو زیابوون ئەچێ. بۆیە تا ڕۆژێ زووتر چاکی کەی بۆ تۆ ئاسانترە کارەکە لەبەرئەوە کە تۆ جیاو کردەوە ڕەنگە یان کلۆریەت بە زووترین کات چارەسەری کەی. بەڵێ دکتۆر ئەگەر باس لە بەکارهێنانەکانی دیکە بکەین بۆ نموونە ئاوی تایبەت بە غەرغەرەکردن یان هەندێک جار ئەو کەسانەی کە با بڵێین هەویری دان بەکارناهێنن یان فڵچە بەکارناهێنن تۆزی تایبەت یاخود دەرمانی تایبەت هەیە بۆ ئەو کەسانە ئەمە تا چەند تەندروستە تا چەند ئەبێتە جێگرەوە بۆ ئەو هەویری دان و فڵچەی کە بەکارهێنرێ؟ نابێت بە جێگرەوە بەڕاستی غەرغەری دان پێکهاتەیەکی کیمیایی هەیە چەندین جۆری هەیە ئەمیش بامان شێوە چەندین بەکارێنانی هەیە حەزەکەم سێ چوار خاڵێ ڕوونی کەم لەسەر غەرغەرەی دان یەکەم نابێت بە جێگرەوەی هەویری دان و دانشتن بە هیچ جۆرێک دووەم غەرغەرەی دان پێویستە کاتێک بەکاربێنێت کە لەلایەن پزیشکی دانەوە بۆت بنووسرێت یعنی تۆ پوکت نەخۆشە هەستەوەری تێیە جۆرێک لە مەشاکیلی ناو دەم و فتریاتت تێ ئەو کاتە نابێ بەکاری بێنی ینی تۆ ئەمە نییە وەکو ئێمە زۆربەی شوێنەکان لە زۆربەی ماڵەکان بینین غەرغەرێکی دانیان لە تەنیشت فڵچەی دانەکەو داناوە کەی ویستی دوقمی لیا و ئەڵێ بۆ دانم باشە یان ئیسفادەی لەکەم شتی وا نییە و بە هەمان شێوەش ئەبێ کاتێک کە دانمان ئەشۆین و ئەو غەرغەرەی دانە بەکارێنین بە لایەنی کەمەوە 45 دەقە بۆ سەعاتێکیان بین بێ چونکە ئەو مەوادەی کە ناو غەرغەرەی دانەکە هەیە لە پێکهاتەکەی لەگەڵ کالیسیۆم و کلۆر و فلۆرەکەی ناو مەعجونی دانەکە جۆرێک لە کارلێکەکە لە ئیستیفادە و قازانج یەکتری کەمەکەنەوە. کەواتە بێ بەینیان هەبێت و لەلایەن پزیشکەوە بنووسرێت. واتا مێ بێتە هەڵە بۆ نمونە هەندێک جار شتی کوردەواریش بەکارێنرێت سیواک و چەند شتێکی تر جگە لە هەویری دان و بێ لە هەویری دان بەکارهێنانەکانی دیکە ئەمە تا چەند ئەبێتە هەڵە بۆ ئەو کەسە کە بۆ نمونە بایەخ بە لایەنە تەندروستەکە نەدات کە خۆی ئەگەر بێت و ئەگەر ئەگەر لە خۆیەوە بەکاری بێنێ تەئکید باش نییە تەنانەت فڵچەکە کە لەلایەن پزیشکەوە نووسێ هەویرەکە غەرغەرەکە وەکو وتمان کرد لە خۆ تۆ نابێ بەکاری بێنی تۆ دانت مشکلی نیە بۆ غەرغەرە بەکارێنی ئەزانی کە لە زیانەکانی غەرغەری دانەوەی ڕەنگی دانەگۆڕێت بۆری ئەکات زەردێکا ناشێت نیەکە یعنی تۆ کە پێویستی پێی نیە بۆ بەکارێنی بە نسبەتی شتی کوردەواریشەوە کە تۆ پێویستە پێی نییە یاخود تەئکید نی لەوەی کە ئەمە تەندروستە بۆچی ئەوە بەکارئەهێنی؟ بەهەمان شێوەش سیواکیش بەکارهێنانی ڕاستە تەندروستە ئەگەر بێت و تەبعەن دارەکە خۆی بێت چونکە ئەویش جۆرێک لە پێکهاتەی فلۆری تیایە بەڵام ئەبێت بزانین چۆن هەڵیەگرین بزانین چەند پاک و خاوێنە چەند زبر نییە ئایا ئەمە تەندروستە یان نا؟ باشە دکتۆر خواردنەوە گازییەکان تا چەند کاریگەریان لەسەر تێکچوونی دان هەیە و هەروەها زۆر جار باس لەوەش دەکرێت خواردنەوەی چا دوای نان خواردن و ئەوانە ئەمەش کاریگەری لەسەر دانەکان دروست دەکات. بێگومان هەموو جۆرە خواردنەوەیەک کە ڕەنگی تیابێ و شیرینی تیابێ کەم تا زۆر کاریگەری هەیە بەڵام ئەتوانین بڵێین خواردنەوە گازیەکان بە ئەتوانین لە سەری لە سەری قایمەکە دایبنێین ئێمە چونکە بێ لەوەی کە شیرین کە شیرینێکی زۆری تیایە شەکرێکی زۆری تیایە پێکهاتەی گازیی تیایە کە ئەمانە بە شێوازێکی ڕاستەوخۆ کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەسەر دانەکان و پێویستە کەم بکرێنەوە یاخود هەر نەخورێ بە تایبەتی لە تەمەنی مناڵییا کە پێکهاتەی دانەکانیان جارێ بە تەواوەتی گەشەی نەکردووە نەگەشتووەتە ئەوەی کە هەموو دانەکانی مینای پێکهاتبێ و بەقوەت بێ و لە کاتی تریشا پێویستە کەم بکرێتەوە یا هەر نەخورێتەوە. سەبارەت بە چاوە ئەگەر زۆر شیرین بێ ئەوە بە شەکرەکەی زەرەری هەیە ئەگەر ئەگەر کەم شەکریش بێ ڕەنگەکەی زەرەری هەیە یعنی چا و قاوە ئەمانە مستحیلە بڵێی من ئەیخۆمەوە دانم ڕەش ناکە یان دانم زۆرە شۆم. بەڵام لەبەرئەوەی سوودیشی ئەبێ هەر بخورێت. نا ئێمە ناڵێین بە هیچ کەسێک تۆ ئەبێ هەر شیرینی نەخۆی تا مردن یاخود چا نەخۆیتەوە یان قاوە نەخۆیت نا ئەڵێین لەگەڵ خواردنەوەکەیا سێ خاڵ هەیە ڕەچاو بکرێت یەکەم کەم بخورێتەوە دووەم لەگەڵ خواردنەوەیانە ئێمە دانشتنمان هەبێت نەک یەکسەر ڕاستەوخۆ من بە هیچ کەسێ ناڵێم ڕاستەوخۆ دوای نان خواردن یان خواردنەوەیەک یەکسەر دانە بشۆ ئەبێ چ بە هەمان شێوە سەعاتێکی بین بێ ئنجا دانە بشۆی چونکە پێکات تۆ شەربەتێکە خۆیتەوە یان نانێکە خۆی. جۆرێک لە ترشەڵۆک لە دەما دروست دەکات، ئەگەر ڕاستەوخۆ دانەکە بکشێ یەکسەر یەک دەقە دوای نانخواردن لەوانەیە توێژێک لە دانت بەرێت. چەندین توێژینەوە لەسەر ئەوە کراوە کە باش نییە، باشتر وایە سەعاتێک دوای نانخواردن یان خواردنەوەکان دانمان بشۆین. خاڵی سێیەم وتمان کە یەکەم کەم بکرێتەوە، دووەم دانمان بشۆین، سێیەمیان ئەوەیە یعنی ئەو جۆرانە بخۆین کە زەرەریان کەمترە. و قازانجیان زیاترە یانی تۆ وەکو شەربەتێک هەر ئەخۆیتەوە با شەربەتەکە شەربەتێکی میوەیی fresh بێت نەک هەڵگیراو و لە قوتوو نرێنراو بێت. دکتۆر باست لە کاریگەریەکان کرد لەسەر مناڵ زیاترە بنیەتی ئەو کەسە خۆی با بڵین بە تایبەت دانەکانی کاریگەری ئەبێت لەسەر با بڵین تێکچوونی زووی دانەکانی یان زیاتر دانەکە پارێزراو بێ واتە گرنگە کە لە قۆناغی مناڵی دایک و باوکەکە بایەخ بە گەشەی دانەکانی ئەو مناڵە بەن بۆی لە داهاتوودا کاریگەریەکان لەسەری کەمتر بێ. بێگومان یانی سەرەتای دانمان ئێمە دوو شتێ یەکەم بۆ ماوە ئەمە کاریگەرێکی زۆری وەکو هەموو دانیش وەکو هەموو بەشەکانی تری جەستە یانی ڕاستەوخۆ ناڕاستەوخۆی سواد تەسیری هەیە لەسەری بۆ ماوە لەگەڵ بۆ ماوەشە خۆ دەزانین هیچ ناکرێ بەڵام ئێمە ئەوە نابێ بە مای ئەوەی کە ئێمە بڵێین ئەگەر بە بۆ ماوەی دانمان زەعیف بووی تر تەواو دانمان ئیهمال کەین لەبەرەی بە بۆ ماوەی لاوازە نەخێر ئەبێ زیاتر ئیهتیمامی پێ بەی زیاتر خزمەتی بکەی بە نسبەت دانی مناڵیشەوە زۆر جار پرسیار دەکرێ ئایا لە کێکەوە بۆی بشۆین چۆن فێری بکەین ئەبێ لەگەڵ هاتنی یەکەم دانیان ئەی تۆ لە هەشت مانگی و شەش مانگی یان ساڵ لە کەیا دانی هاو بە هەویری تایبەتی ئەو جۆرە تەمەنە ئێمە دەستکەین بە شتنی دانی ئەو مناڵە بۆی لای خۆشەویست کەین بۆی لای بێ بە عادەتێک کە گەورە بوو ئەوە نەبێ بە زۆر پێی بکەی خۆی بتوانێ ئەم ئیشە بکا کەواتە لەگەڵ هاتنی دانی یەکەمە ئێمە با فێری بکەین بە هەویری دانی تایبەت و فڵچەی دانی تایبەت دەستکا بە دانشتن ئەمە یەک دوو ڕاستە بە بۆ ماوەی لەوانەیە لە ڕێگەی دایک و باوک و کەس و کاریەوە بۆی مابێتەوە دانی زەعیفێ بەڵام ئێمە ئەبێ زیاتر ئیهتیمامی پێ بەین چونکە دانە شیریەکان ڕاستە بڵین دانی شیریە کلۆر بێ بە گەورەی ئەمە کلۆرە بێتەوە شتی وا نییە دانی شیری جیایە و تایبەتیە بەڵام تەبعەن بە شیری دانی زەعیف بوو بێ لەوانەیە بە گەورەی و بە دانە دایمەکانیشی باشە دکتۆر هەر زەعیف بێ. چی بکرێت بۆ ئەوەی یانی ددانی شیری چۆن بپارێزرێت بۆ ئەوەی ددانە هەمیشەکان وەکو خۆیان بە باشی بمێننەوە؟ یەکەم خاڵ وەکو باسمان کرد دانشتن لەگەڵ هاتنی یەکەم دانە بۆی لای خۆشەویست کەین بە هەویر و فڵچەی تایبەت باشتریش وایە لایەن دایک و باوکەوە بیدایەت بشۆرێت تا فێرە بێت چونکە لەوانەیە خۆی نەتوانێت بەلانی کەمەوە شەو پێش خەوتن و بە ڕۆژیش جارێک یان دووجار. دووهەم خاڵ سەردانی پزیشکی دانی منداڵانی پێ بکەین شەش مانگ جارێک بۆی لە نزیکەوە ئاگاداری دانەکانی بین کامەیان چونکە دانی شیریش وەکو دانی دایمی ڕاستە ئەکەوێت زۆر دایک و باوک ئەڵێ بەڵام لە تەمەنێکا ئەکەوێت بۆ نمونە دانێک لە دوان ساڵی ئەکەوێت تۆ لە شەش ساڵیا کلۆر بووە بۆی پڕەکرێتەوە بۆیە سەردانیکردنی پزیشکی دانی تایبەت بە مناڵان زۆر زەرورە بۆی ئاگادار بین لە تەندروستی دانی مناڵەکانمان هەر لە سەرەتاوە. سێیەمینیشیان ئەوەیە هەر کێشەیەک هەر نوقسانێکی بوو ئێمە لە زوو چارەسەری بکەین پێش ئەوەی ببێ بە ئازار یان مناڵەکە بترسێنین و چ ئیشی قورسی بۆ بکەین. دکتۆر زۆر جار باس لەوە ئەکرێ دەڵێم یانی دانەکانی شیری تا چەند بمێنەوە یاخود درەنگتر بکەون ئەونە ئەو دانە هەمیشەیانەی کە دێن یانی درەنگتر تووشی مەسەلەن ڕەش بوون و تووشی نەخۆشی و ئەوە دەبن ئەمە تا چەند ڕاستە؟ خۆی بە پێچەوانەوەیە تا دانەکانی لە کاتی خۆی نەکەوێ ئەوەی تر درەنگتریە چونکە شوێنی نامێنێت بۆ نمونە دانێک لە شەش ساڵیا کەوێ ئەگەر لە هەشت تا بکەوێ شوێنی نامێنێت یان ئەگەر بێت دانەکەی تر درەنگێت و بەخواریشێت بۆیە ئێمە یەکەم دووەم خاڵ باسمان کرد سەردانی پزیشکی دانی مناڵان بکرێ بۆی بزانین کامەی کەوتووە بۆ نەهاتۆتەوە یان ئەگەر نەکەوتوە بۆ نەکەوتوە زۆر جارەیە لە شەش ساڵیە دانەکەوێت لە نۆیا کەوێت ئێمە زووتر بۆی بۆی لائەبەین یانی ئەوەی لە شەش ساڵیا نەکەوتوە تەمەنی نۆ ساڵە بۆیە ئێمە ڕێنمایی دایک و باوکاکەین ئەبێ بە بکێشرێ چونکە دایمەکەی لە ژێرەوە هەیە. باشە دکتۆر زۆر جار دانی مناڵ بە خوار و خێچ و یانی کۆمەڵی کێشەی تیایە ئەمە چی بکرێت بۆ ئەوەی یانی دانێکی باشی هەبێتن؟ یاخود ئەو زەڕبانەی بەری دەکەوێت مەسەلەن لە کەوتنە لە نازانم چ چەند کاریگەری هەیە لەسەر. خۆی کەوتن یەکێکە لە هۆکارەکانی کاریگەری ڕاستەوخۆ لەسەر دانی مناڵ بەڵام فەرقی هەیە لە کەوتنێک یان بەرکەوتنێک تا بەرکەوتنێکی تر بەڵام لە هەموو حاڵەتێکا باشترە پزیشکی دان بیبینێ بۆی وەکو پێم وتی ئێمە چونکە دانی شیری هۆکارن بۆ ئەوەی دانێکی دائیمی هەمیشەیی باش و جوانی هەبێت ئەگەر بێت و ئێمە لە ئەوەڵەوە ئاگاداری بین لە بیدایەتەوە تا چەند ئێمە لە سەرەتاوە ئاگاداری بین و پزیشکی دان پێمان بڵێ ئەمە ئەمە ماوەتەوە درەنگە بیکێشین ئەمە کاتی خۆیەتی ئەمە کلۆرە ئەمە چارەسەر بکرێ ئەمە هۆکارن بۆ.